سلاوتان لبێت خۆشەویستان خۆشحاڵ و بەختەوەرین جاریشتر لە پرۆگرامێکی تازە بە ئێوەی بەڕێز و خۆشەویست ئاشنا بووینەوە هیوادارم لە بەرنامەی ئەمڕۆشماندا بتوانین لەگەڵ میوانە خۆشەویستەکەمان زانیاری زیاتر لەسەر کارە هونەرەکان و ژیانی تایبەتی پێشکەشی ئێوەی بەڕێز و خۆشەویست بکەین دوای گەڕانەوەی لە دەرەوەی وڵات و لە وڵاتی سوید بە مەبەستی بەشداریکردن لە ئاهەنگی سەربەخۆی کوردستان بەڵێ بۆ ڕیفراندۆم هونەرمەندی ئازیز و خۆشەویست کاکە ئەیاد حوسێن گەڕاوەتەوە کوردستان و خۆمانمە خۆشحاڵ دەزانین کە لە نزیکەوە ئەم پرۆگرامی لەگەڵ ساس بکەین کاک ئەیاد بەخێر بێوە زۆر سوپاس کاک زیاد زۆر ممنون کاک ئەیاد پێمان خۆشە لە بەراییدا بچینە نێو ژیانی مناڵی ڕەنگە ئێمە و بینەرانیش شارەزایەکمان لەسەر ژیانی مناڵی تۆ نەبووە لەدایک بووی شارێکی و لە چگەڕەکێک ژیانی مناڵیت بەسەر بردووە مناڵی چۆن بووە ئەگەر ڕۆشنایەکی بخەیتە سەر بەڵێ پێشێکی زۆر سوپاستان دەکەم ئەرکتان کێشەماندی بوون خێر بێن من لە بەغدا لەدایک بوومە پێش ئەوەی بچینە بەغدا دیارە ئەمە هەر خەڵکی کوردستانی لە تەیراوە بووینە واسه بەهۆی ئیش و کاری بابم بەڕەحمەت بێ ئەو کاتی چووینە بەغدا ئەو کاتە من لەوێ لەدایک بووم دوایە پاش چەند ساڵە گەڕاینەوە هەولێر ژیانی منداڵیم هەر لە لای تەیراوە و ئەو مەنتەقانە بەسەر بردووە لەو لە تەیراوە گەورە بووە ژینگەی تەیراوە ژینگەیەکی ئەدەبی هونەری بووە بە چەندان هونەرمەند و ڕۆشنبیر و کەسانی هەتا سیاسیش لە نێو تەیراوە لەدایک بوونە ئەوەی کە بەبیرت بێ لەم ساتانی کە تۆفامت کردووە ئەوەی لە بەغدا گەڕاونەتەوە ژیانی تۆ لە نێو تەیراوە چۆن بووە چ کارێکت کردووە گوزەری ژیانت قوتابخانەت بەخۆی ئەمان هەلبەت منداڵ بوون کە گەڕاینەوە کوردستان پاش چەند ساڵێک مەکتەب بوو با بڵێن ڕەوزە و ئەمانەمان دەست پێکرد پێش مەکتەب میدی هەر لەو مەنتەقە بووین لە مەکتەبی ئیبتیدایی هەر سەرەتایی لەوێ لەو مەنتەقە خوێندوومە مەکتەبە کەشم بە ناوی کۆمار بوو مەڵێ دوو دەوامی لێ هەبوو کۆمار و وابزانم ئەوەی ترخانزاد بوو شتە چوا بوو ئیبتیدایی یاباڵنی سەرەتاییم لێوێ تەواو کرد ئەتا پێنجی سەرەتایی لێوێ بووم دوایش چووینە لای برایەتی لێوێ سەفی شەشی ئیبتیدایم لێوێ سەرەتایی با بڵێن لێوێ تەواو کرد دوایە مەکتەبی متەوەستەشم لە مەکتەبی ئوخۆوەی نێزیک مزگەفتی سپی دراسەم عەرەبی بوو بەڕاستی لەبەرەوە هەیە لە بەغدایە شات بووینەوە ئیدی هەر لە مەکتەبی عەرەبی خوێندم لە ئەو کاتانی کە لە قۆناغی سەرەتایی بووی کە ئێستا بنەڕەتی پێدەڵێن حتمان لەو کاتانی کە لە بۆنە و یادەکانیان لە ڕۆژانی بەرزکردنەوەی ئاڵا قوتابیەکان دەهاتنە دەرەوە ئیتر شعربایە گۆرانی بایە چالاشیەکانی تۆ لەو کاتە چی بوو دیارە من ژیانی خۆم هەر لە ڕەوزەیڕا بەبیردێ تا ئێستا زۆر سوپاس کە با بڵێن میننەم یان یادگاریم زۆر بەهێزە ئیدی ئەو شتانە بەبیردێتەوە لە بیرم دێک کە لە ڕەوزا هەم گۆرانیم دەگوت هەم تەمسیلیم دەکرد یەک لەو تەمسیلیانە بۆ نمونە من و منداڵەشتر تەمسیلیمان دەکرد وایە دەستە سرم لە ماڵەوە بەجێ هێشتووە و ئیدی دەگریام و دە بە ئاواز و بە لەحن ئەو شتا ئەو ڕۆڵم دەبینی لە ڕەوزە با بڵێن دوایی کە چوومە مەکتەبی سەرەتایی با بڵێن لێوێش لە ئەو زەمانە زمانی بەعز بوو زمانی ئەوە بوو دیار بوو پێنجشەمانەما شتێکە بوو پێیان دەگوت تەحیەتل عەلەم ئاڵای عێراقیان بەرز دەکردەوە دێمەش ئەو کاتیش دەیان زانی کە من دەنگم خۆشە بەس ئەو کاتیش هەر بە کوردی گۆرانیم دەگوت کە دیڕاستەشم عەرەبی بووە یەک سرود بوویان هەر گۆرانی نا هەر یەک لەو گۆرانیە نا سرود نەدەگوت بەس یەک لەو گۆرانیە کە دەمگوت ئی هونەرمەندی خۆشەویست ئەگەر وابزانم هەر سەد لە سەد ئەویشەی سابیر کوردستانی بوو وەکو مەقامەکەم دەگوت ئەوەی دەڵێ خۆزگا لەم دنیادا یەک چاوێکم ئەوەم دەگوت لە سەرەتایی و دوایش کۆپلەشم زیاد کرد بوو قەڵاتی هەولێر بە چاودەچێڵم جوانی تێدایە بەجێی ناهێڵم ئیدی ئەوم لە بیرەکە ئەوە هەر لە منداڵی ڕاوشتانم دەگوت دیار بۆمانش ئەوە یەک لە تەلەبە زیرەکەکانیش بووم گۆرانیشم دەگوت تۆزێک ئەوەش بووم جەری بووم ینی شەرموشتم نەدەکرد ی زۆر منیان دەهی نابوو ئەو بۆ نانە ینی بەشداریم دەکرد بەڕاستی دی لەو کاتی ڕامن هەر
او چالاکیانم هەبوو. من داڵی چی لەسەر خۆ بوو یان هاروهات و شەراوی بوو؟ بەخوای شەراوی نەبووم، بەس عاقڵیش نەبووم. ڕاستی دەتانم بڵێم هاروهات بووم هەندەك، بەس لە تەک هاروهاتیەکەم زیرەک بووم لە مەکتەب. ئەوەی پڕ کردبووە تۆزێک هاروهاتیەکەمی ئەوە کردبوو کە لە دەرس و وانەکان زیرەک بوو، مامۆستایەکان دیارە کەیفیان بە من دەهات، بەس تۆزێ شەیتانیش بووم بەڕاستی. هیچ کاتێک لە شەڕ یان لە شتێک سەرت شکاوە یان ئازارت پێگەیشتو یان سەری بەرامبەرەکەت شکاند بێ؟ نا، قەت ئەوها دڕندە نەبووی من، نا کەسم ئەزیەت نەدایە بەڕاستی. گچکەش بووم، منداڵ بووم، دیارە من چەند برایشم هەیە کە لە خۆم گەورەتر بووین. ئەو کاتی دایمان ئەوان وەکو بۆدیگاردی من بوون، دایمان حیمای منیان دەکرد. ئەو کاتیش بیرمە من هەتا چواری پێنجی سەرەتایی تەقریبەن پرچم هەتا ئێرە بوو، درێژ بوو، یعنی هەر بزدەبت ستایلی فرعونیەکانیشم هەبووە. جا زۆر کەس نەیان دەزانی، ینی کچم کوڕم هەندێک لیان تێکەڵە بوو، منداڵ بووم زۆر، ئەوانی زۆر ینی ئاگایان لەمە بوو. هەر لە منەماڵەکەش من هەندێک تایبەت بووم، هەر لە ناو قەوم و قیلەکەشمان کە بۆ نەشی ئائیلی دەبوو، مەسەلەن کۆ دەبووینەوە، یەک لەوانە بووم دائیمان چالاک بووم، گۆرانیم دەگوت و ئەوە گوتنی خۆشەویست بووم لە ناو هەموویان بەڕاستی. ئیدی تۆزێک ئەوشی گوتنی عرب گوتنی مدلل بووین لە ناو عائیلەکەی، ئیدی هەر ئەوها بووی مەژیانم. چەندەم منداڵی ناو خێزانەکەت بووی؟ چەند داو چەند خوشکتم؟ من بە من ڕاپێنج براین، چار خوشکیشم هەیە کەواتە نۆ خوشک و براین. من پێش ئاخیرم، یعنی دەتانم بڵێم هەفت دانەیە لە من گەورەترن، بەس برایەکم هەیە مازن، ئەو لە من گسکەتراوانی تر هەموو لە من گەورەترن. تۆ بەس هونەرت هەڵبژارد یان ئەوانی تریش لە بواری هونەر و ئەدەب و ڕۆشنبیری؟ من دیارە هەموو بنەماڵەکەم چ بە ڕسم چ پەیکەر بواری هونەرمان بە گشتی، ینی حەزمان لە هونەر بووە. بۆ نمونە مامی بەڕێزم خواعفووی کە مامۆستە جابیر پیرداوت یەکێک بووە لەو پەیکەر تاشانەی کوردستان، ینی هەر لە یەکەمەکانی هەولێر بوو بەڕاستی ئەو کاتی، و چەندین پەیکەریشی بەو هەتا ئەو دوایش هەرما بوون، بەس بەداخەوەندەکییان هەڵگرت و هەندێک نەما بۆ ئەوی تۆزێک نۆژنەوەیان کرد و تۆزە گۆڕانکاریان کرد لە شاری هەولێر. من بە ئەگەر بە ئەوەی خۆم قسەی بکەم تەمەنام دەکرا ئەو شانە ما باێت، چکە ئەو سیمبولی هونەرمەندێکی هەولێری بوو پەیکەرتاشێک کە دەبواە ببینێ، دەبواە ئەو شتانە لانە بن، بەس بەداخوەلایان بەر، یعنی بۆ نمونە ئەو پەیکەرانی چادەورەی مەلعبی هەولێر ئەو حرەکە جوانانەی کرد بوو، ئەو یاری زانانە ئەوجا بە هەموو یاریەکان وا بڵین، هەر یاریەک پەیکەرەی لە بۆ دروست کرد بزەبت ئەوها بوو. کۆتری سەلام بۆ نمونە کورد و عرب لە تەیراوی زۆر شتی دروست کردی، هەندێکی مایە، هەندێک شینەمایە، بەس ئەوە کە هونەر باز دەکەم. ئیدی کوڕە پیلکەکانم، ئامۆزایەکانم زۆر بەیان مۆسیژەم بووینە و دەنگ خۆشیش دەتانم بڵێم لە ناو عائیلەی مە هەبووە. مەسەلەن بۆ نمونە مامم هەتا ئەو دواییەش مام زاهیر قەساب دەنگی زۆر زۆر خۆشە، بابم بە ڕەحمەت بی دەنگی خۆش بوو، دایکم بە ڕەحمەت بی دەنگی خۆش بوو. ئیدی وەکو برایەکانم خەریکی مۆسیقای بوون، تۆزێ لە ماڵێ دایمەن ئالەتی مۆسیقیمان هەبووە و خزم و کەسەکانی شمیزی کلارنێت و سنتور و کاتی خۆی نەشات مەدرسی هەبوو لە هەولێر. ئیدی ئەو کاتی بە سەرپەرشتی مامۆستا وریا ئەحمەدی بەڕێز خزمەکانم زۆر بیان لە لای ئەو تەلەبە بوون لەوێش لە نەشات مەدرسی، گرووپێکی زۆر جوانیان هەبوو. منیش هەرگیزکە بووم دەچوومێوێ هەر جۆم لێیان ڕادەگرت و زۆرم پێخۆش بوو. ئیدی ئەوە وای کرد بەڕاستی کامەش منداڵێک لەناو ئەو جەوە گەورە بی، حتمەن حەزی لە مۆسیقا دەبی، حتمەن خولیای ئەو پیشەیە دەبی و کارە دەبی، ئەوە وەکو ویراسەکە لە بۆ مایتەوە بەڕاستی دەتانم بڵێم. جگە لە بابڵین هونەر هەمومان خولیایەکی وەرزشیمان هەیە، بەڵێ، لەگەڵ وەرزش نێوان چۆن بوو یان چی یاریەکت دەکرد؟ بەخوای تۆپانێ، یانی ئەوە هەموو کوڕ بە تایبەت زۆر حەزی لە تۆپی پێیە بابڵین تۆپانێ، ئیدی وەرزشەم دەکرد، بەس لە هەر لە تیپەک نەبووم با بڵین، ینی ئەو دەرفەتە نەبوو لە لێرە لە کوردستان ئەو کاتی، بەس هەر بۆ خۆمان لەگە منداڵەکان یاریمان دەکرد و تۆزە گەورەتر بووین. حەزم لە شەترەنج بوو، یاری شەترەنج یاریەکی زۆر باشە، ویش تەمرینە بۆ مێشک و مێش. بەڵێ، ئێستاش بەردەوامی لەسەر بەخوای ئێستا زۆر بەردەوام نیمە، بەزار بەزار یاری دەکەم. مەسەلەن میان با بڵێن تۆپی سەرمێس تێنس با بڵێن منزەدا
ئەوەشم یاری کردو. زۆر زار ئێستم لە سوید دەژیم کە یاریەکی ئەوهیان لەگەڵ دەکەم تەسەور ناکەن کە من ئەو شتانە بزانم ینی لایەن مابی ئەوان هەر جویان لێ بۆ کوردستان و عێراق بەگشتی و شەڕ و ئەو شتانە و کە ئەمە لەو شتانە دووری بەسەندێک زار تاریخی خۆمانیان پێدەڵێم ئەو شتانێک کە ئێمە هەمان بووە لەو کاتانەی لەو سەردەما لە هەشتاکان ئەسڵەن ئێوە هەر نەتان بووە. ئەوزە ئێمە دنیا و زروفەکەەوەی لێکردین کە هەندێک دوور بکەینەوە لەو شتان ئەگەنا ئێمە هەمومان فێرە ئەو شتانە بووی نەکاتی خۆی ئەگەر شەترەنجبی ئەگەر ئەگەر تۆپی پێبی تێنزبی ئەو شتانە ئەو وەرزشانم حەز لێ بوو بەگشتی لە تۆپی پێ لە چ هێڵە یاریت دەکرد بەرگری بەرگری لە بەرگری کاتێک تووشی پێکان نەوەی ناوەڵار خۆی لایبک بووم ینی خۆی زۆر کەسێ مەسەر ئەوەی تۆپانێ بزانی دائیمەن زۆر مەترسی نییە لە سەبرامبەرەکەی چکە تو یاری یاری زانی دەزانی بەس هەیە مەسەلاەن نازانی ئەو خیبرێنی ینی لە جاتی تۆپەکە بگری تۆ دەگری تاکە تو ئیشت بە منی ئیشت بە تۆپەکەی بۆ تۆپەکە بڕۆ ینی جاری وا جا من ئەو شتانم زانیوە و بردی ینی با بدۆڕێنکە کەی چێشەیە ئێستا لەگەڵ وەرزش چۆنی چ زۆر وەرزشێک دەکەی ئێستا تۆزە کەمم کردۆ بەس پێشماوەک یاری ئاسنم دەکرد لە سوید ئێستش دەمەوێت بگەڕێمەوە جار بەجار مەلەوانی دەکەم زۆر پیاسەی دەکەم ینی ڕۆیشتنەکی سەری ئاویش ناوێرم زۆر غار دەمیان ڕاکەم لەبەرەوەی هەناسە و تەنگە نەفەس احتیمارە تاثیری هەبێ بۆ قوڕیشم یاری ئاسنیش دەبێ بزانم چ وەرزشەکی دەکەم ئەوش احتیمارە تاثیر لە با بڵێن ئەو ماسولکانی چاردەورەی قورگت دەکە تاثیر بکە لە دەنگت یان شتێک ئەجا بۆیە ناوێرم زۆر خۆم لێدەم بەس وردە وردە وەرزش دەکەم بەڵ چیا دەوریشی ناخۆشەیە لە کاتی تیمارکردنی کەسانێک چجەرە شەڕبیان حاڵەتێکی نەخوازراوە بۆ پێی تۆ کە دەڵی تەواری واتە فریاکەوتن فریاکەوتن هەمیشە ڕووداوی نەخوازراو دەهاتەوێندر بگومان ڕاستی ئەمە لە حاڵەتی شەڕەکان و هجوومەکان دەکرات جار بەجار ئیدی دەهاتن بە لێشا و خەڵک دەهاتنە تەواری هەر نەفەرەک بریندار بوو دەهات مەسەلەن چار پێنج کەس دە نەفەری لەگەڵ دەهات خزم و کەس و قەوم و زە دەبووە قەلەباڵغیەک لە خستخانە حاڵەتێکی ناخۆشکەکە بەبیرمە سیارە کاتە ژۆرە پیکە بەگ و دیار بوو چەند بریندار و جەنازەی تێدا بوو یەکێک لەوانە کە من وەرم گرت لەگە دکتۆرەکی مابوو لە ژیاندا بوو قاسی شکاب و ڕانی شکابوویت ئەوم تەداوی کرد و خین و ئەوانم لە بۆ قەیم کردۆشتانە بەس لە هەمان بریندارەکان برایەکی خۆی لەگەڵدا بوو کە بەداخەوە برایەکەی شەهید بوو زۆرم متاثیر بووم ینی ئەوە بوو پێرانە دەگەیشتی ئەو هەموو خەڵکە بە وەختێکی زۆر کەم ینی ئەمە خۆ بەخشیش بم خۆ کەوادری وێ مۆزەفی وێ ئیشیان دەکەویستە تەندروستەکانی وەکو پێویست نەبوو وەکو پێویست نەبوو با بڵێن زەخت زۆر بوو لەسەر خستەخانە هەر ئەو خستخانە فریاکەوت نەش هەبوو ئەوە نەبوو ئەوەی ئێستا لە خستخانەی با بڵێن ڕزگاری لێوێش فریاکەوت نەکرایتەوە بەس ئەو کاتی هەر ئەوە هەبوو ئەو فریاکەوتنەی تەواری کە ئێستا لە تەنیش خستخانی جمهوریە با بڵێن ئیدی ئەو حاڵەتی وامان زۆر توشدەبوو بەداخەوە کە کوردە دەبینی ئەو گەنجە جوان جوانانە نەبزمان وەردەگی جاری وال ناو سیارەی تەواو بوون ئەوە هەمیشە باسی دەکەم و دەیلێمەوە لە سویدیش لە بۆ برادەرەکانیشم ئەمە بەو مەرحلانە تێپەڕینا ملەتە چشین کە زۆر بەهێزین زۆر بە قوتین هەر ملەتێک ئەمە دڵنیام هەر سویدیەک کە من لە سویدمەوە 20 ساڵە لەوێم هەر سویدیەک بە قسە بۆی باز دەکەم کە ئەمە لە چ ناخۆش ناخۆشیەکمان بینیوە لە ژیان باوەڕکە هەندێکیان هەر وا هەز ئەزە زۆر بە وەکو گۆتنی بە وردیش باس ناکەم لەوەی نەڵێ ئەو برادرە مبالغە دەکە یان قسەکانی خوانەخواز درۆ دەکە لەگەڵمانیان شتەکە بەس بۆی ینی تا ئەوان پشیلەکیان لێ دەمرێ دوو هەفتە دەگرێن لەوەی مەسەنەوەدا ئەزامە ئەو شتانەمان بینیوە ئەوان ئەگەر شتانیان بینی بە دڵنیا بە هەموو تووشی نەخۆشی دەرونی دەبوون هەچکە بەڕاستی زروفی زۆر زۆر ناخۆشمەندیتیاوە ئەوە دەلیلە ئەوە بەڵگەیە بۆ کەمە ملەتە چین زۆر بەهێزین ملەتەکین مسرڕین لەسەر قەزیەی خۆمان لەسەر سربەخۆی خۆمان لەسەر ئازادی خۆمان و وەتا ئەوڕۆهین هەتا ئەوڕۆهین چکە تاریخ دیارە مەسەن ئەربیل با بڵێن کە هەولێر
ناوەکە لە چێهاتی ئەو پێشتر لە چێلێرە بووە و قەڵات چۆن بووە و شارەکە چۆن بووە و تاریخ بزە بەدیانی زۆر کەسێ مەسەر برادەرمانن هەنا ئاشورینە و کلدانینە و کە برادەرمانن لە سوید باسی ئەوە دەکەن مەسەلەن ئێدەڵم کاکە ئێمە دانەنوشتون ئێمە ئەمیشە خەباتمان کردووە بۆیە ئەو ڕۆهین و خۆمان فەرست کردووە لە سەواقع هەین و کەسش ناتان ئێمە لە ناو ببا ئێوەش وەکومە ئەو هابانە ئەمەش پێمان ناخۆشە بەس ئیدی ئیشەکە و هایە و ئەو مناقەشانە زۆر دەکرێت لە دەرەوە بە تایبەت لە دەرەوە چکە ئەنوا برادر تێ خەڵکی زۆر وڵاتی تریش هەنا هەندێکیان ئەستان هەر نازانن کورتیە هەندێکیان زۆریش معلوماتش تەواویان هەیە لەسەر ئێمە ئەوش هەموو بە سایەیشەنیشە هاوکار بن لێ ئەو مێژۆ بەدڵنیایی ئەمە دەمانی خۆمان نیشاندین ئەمە چکەکە لە وڵاتە غریبانە بیانیانە ئەلێوێ بمانەوێ نەمانەوە من تەمسیلی قەومەک دەکەم ملەتێک دەکەم ئەویش کووردە دەبێت ئێمە لەوێ زۆر بە زوانی خۆمان نیشان بدەین کەمە ئاستمان ئاستی ڕۆشنبیریمان هونەریمان ئەدەبیمان لە چه ئاستەکە چەند ئینسانی و مرۆڤانە بیر دەکەینەوە چونکە ئەوانە کورد نازانین چیە هەندێک کەس ئێستا بە سایەی پێشمەرگە قارەمانەکان و شەروانان و هەموو دنیا دەزانی کورد چیە و وە کورت ملەتەکە و وە کورت چەند ملەتێکی بەتوانە و ئازا و بوێرە بە خۆشحاڵیەوە کاکە یاد باسی سویدت کرد بۆیە لێرە ئەو پرسیارە دروست دەبی تۆ لە لە دوو ژینگە دەژی ژنگەیەکییان ژنگەیەکی خۆتەکە زێدی با و باپیرانتە و لێرە دایک بووی و لەگەڵ کۆمەڵێک کەسانێک و برادر و خزم و کەسانێک ژنگەیەکی تایبەتە بەڵام ژنگەیەکی تر جیاوازە ژنگەیەکی ئەوروپیە تۆ لە نێو ئەو دوو ژینگەدا چۆن خۆت دەبینەوە چۆن توانی وتە خۆت بگونجین بەخوای ئەمن بە حکمی ئەوەی سەفەرم زۆر کردووە بۆ کوردستان دەتانم لێم لە زۆر بۆنە و ئاهەنگ و کەرنەڤاڵ و فستیڤاڵەکانی کوردستان بەشداریم کردووە جا و دانە بڕایمە لە کوردستان و لە گۆڕانکاریەکانی کوردستان با بڵێن بە خۆشحاڵیەوە سوستێم فەرقی هەیە حتمما ئەمە لێوێ فێرە نیزامێک دەبی فێرە سوستێمێک دەبی کە بەداخەوە ئەمە لێرکانە دەبواە هەمان بی کە نیمان ئەوڕۆ زۆر شت من زۆر سەیرم پێدێ مەسەلەن زۆر ئاساندە بیگۆڕی دروستی بکەی ینی هەندێک سوشتی بەسییت هەیە لە هەندێک داوائر لە جیاتیەوەی شش مۆزەف لە ژوورێک دانیشییاتی ئێستان بە وەرەقە کار دەکەین بە فیل کار دەکەین ئەوە ئیشی یەک کۆمپیوتەریە یەک کۆمپیوتەر یەک دات یەک بەرنامەت لە پێشتبی ئیشی لە باتیەوە یە تودە کەسیلی وێدانەی بە یەک نەفەری ئیشەکەی خۆی زۆر بە جوانیش بەڕێوە دەبا لێرە هەندێک جار مەسەلەن ئەمە بۆ جەوازێک بۆ نمونە بچی پاسپۆرتی دەرکەی لە سوید یەکەم جارە لە ئینتەرنێت وەخت حز دەکەی لای پۆلیس کە وەختت هەبوو دەڕۆیەوێ و ڕسممت دەگرین لێوێن دەرێ و 400 کرۆنی دەدەی پارەی جەوازەکەی دەلێ دوو ڕۆژ کە سێ ڕۆژکە ئێستا مێست لە بۆ دەنێرین وەرە جەوازەکەت ببەوە ینی نە واستەی نە واستەی دەوێ نە سەرهێشەی دەوێ نە کۆنتاکتی دەوێت لێرکانە بەداخەوە ئەوهانیە ئەوانای بینم ئێرە دەبی کەسێک بناسی لەو دائیرەی دەبی هەموو بوویتە واستە واستەکاری ئەوە زۆر ناخۆشە ئەمە نەلحەقی بۆ خۆم هیچ کێشەم نییە لە بەرەوەی خەڵکێک هیچ نەبیدەم چاومان دەناسییتەوە کە ئیشم دەڕوا بەس بەوەی مرتاحنیمە من بەڕاستی بۆی ناڕەحەت دەبم هەندێک شت هەیە مەسەلا لەگە بۆ تۆ بکرێ بەڵام بۆ کەسی چکەنە زۆر ڕاستە جا من ئینسانەکەم خۆپەرست نیمە من سەیر دەکەم مەسەلەن کەسی تر ئەو ئیمکانەتی نیە لێرکانە دەبی کۆنتاکت هەبی دەبی واستەی هەبی دەبی نازامتی هەبی مەفروز نییە ئەو هابی بەڕاستی زۆر شتی بەسی تێدا بواە چا بکرێتەوە زۆر لە مێژە بەداخەوەتی ئێستا هەر لەسەر ئەو شتە کۆنانەی ئیزەمانی بەعس و زەمانی سەدامی گۆڕ بە گۆڕ هەمان سوستێمە هەندێک دەوای تەبان هەندێک گۆڕانکاری کرایە بەس ئەو هەموو ساڵێک کە ئەمە سربەخۆ بووینە سربەست بووینە ئازاد بووینە لە نوتیەکەوە ینی دەبواە گۆڕانکاری زۆر زۆر باشتر زۆر مۆدێرنتر باینە لەوەی چکە ئەتوو مۆدێرنی و پێشکەوتن تەنها بە زول و بەرگ و بە سیارە و بە ئیمارە و بە بینان نییە بەڕاستی بە گۆڕی ئیسان لە مێشک و تاک دەبی بگۆڕدرێ بە جوانی و ئیسان دەبی عشقی هەبی لە بۆ ئەو کارەی کە دەیکا مەسەلەن مۆزەف لە هەموو دنیاە وەزیفەیە کاری ئەو مۆزەفەی خزمەتی ئەو مراجعی بکاتن ئیشەکەی ئەوەیە یعنی ئەو کەسەی کە مراجع دەکا لە دائیرەکە تۆ ئیش بکەی ئەتوانانی تو لەسە منە ئەگە من مراجعی تۆ نەکەم ئەتو احتیمالە معاشت نەبی کارت نەبی بێکار دەبی دەبی بەقەدر ئەو ئەوەیە کە من نانی تو دەدەم معاش تو دەم بەقەدر ئەو شتەی دەبی ڕێز لە من بگری لە هەموو دنیا ئینسان کە ئیش دەکا ئەوها بیر دەکاتەوە
ليرا دلي بزوري لي ودانا وهندك يعني طبعا انا من نات ناكري بلاي هم ويا طبعا وتفن زكاين دز وكو وكو يكني حتما انساني زور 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 باش مانتي دا زور هست بمسؤوليه دا كان لشويني خويا عن كاري خويا عندك زور بزوانيش بس دبوا سيستمك بكرا باي همو بس او سيستم كاري عم بكر دبا يعني تو بس نفوسك دربيني بعملين جنسيه شي ان شاء الله دبت جنسيه كردستاني نك جنسيه عراقي براستي من ارترافي شي بيناكم جنسية كردستانية كدر بيني بيش نكاتو حفتك بدو إيشك بكوي يعني أو همو بشتشي شتي زور بسيط أو برادراني ك دستيان درو أو دصلاة يعني هي اللي ركانة وابزانم همو يان أوروبا عنديت يا همو يان زواج يعني هي لغولاتك همو يان أو سوستيمي كمان بعض دكم دزانن بو ناين نو إركانة بو أوشت دس بيناكن بو دروستي ناكن أو تي ناكن من قسم زور كردك كاتش ترخام كيم بو يشيك لغوراني كانن زنازم لو كاتا چ گورانی یک مام پیشکش کی والله هر حتما گورانی شخوم دی پیشکش بکم بله یک کوپلا گورانی حیفه تام بودله باش حیفه جانا حیفه هزار جار بو خوشمیستم بو کاسمیستم بدل بازار حیفه حیفه تنیا و شیک بگور منای چی رو چی گوری عشقی دو دل دار تو که باورت خوشویستی بو دنیا لات خوین عشق راستی بو تو خود پیت وابو امدو کسید بيك بيك سين بيك نفسين آخر چون نگيرم نليم باهوار حيفا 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 زار جار حيفا حيفا اواي بسر هات دلي ام عشقا بدست و در هات حیفا حیفا جانا حیفا دم خور زور سپاس یوا دارم بدلتان بی برلوی بچین ناو قناقی هاوسر جدید بپرسین چون هاوسر جدید کردوا حتما لا زمانی هر زکاری گنجتی برخوشی استی کوتید اکید دکری چی رو که ام خوشی استی من بود بخوای من نالم توزک شیطان هم هر لمدالی راشه جتانم پنج ابتدایی بم معجب کسگ بم هر ل سرتایی از گچکم زور گچکم و دیمنا مکتبه کما بابلن تکلی بو که شکر پیکو بو بس یعنی بو عقلی من دالی و بو هلس کوتی من دالی مثلا من دال فهم بس هستم دکر اعجابه کم هیل بو او انسانا که زور جوان بو براستی منافسه چی ما بینی دكا سرتايام دكا دا يازد السال بالضبط ديار بو منو برادر كم منافسه معموله سر همان شخص لسه همان كت يادي وخير بي قسكش بوين ايدي اول كم زار كامن هستم بوي كت كامن معجبي رقزي برامبر رقزي برامبر اوي تربن بابلين كزوريش مثلا حزم ذكر بي بينم حزم ذكر مثلا ماليشان تقريبا لمالي من يزيك بو يعني لا يشعر تعقيم ذكر كزور قسكا بو براستي إذا وصلت أي وعد استنبيكر ديا أي دواتر دواترش حتما إنسان أما هستا خوستا أما خوين وقوشتين يعني هست ماني حتما خوش بيستي معك ديا وإنسان هبو خوش ما بيستي ودواء در نبو تقسم الدرفت نبو بردوام نبو نبو زاو تماني مراحل جياني بابلين تماني جياواز جياواز ماملين فترة كتو هرزكاري مثلا وشتان هرزور نازاني مثلا او انا وقتيه بابلين بس دوايا كان عندك اوريدا بي ديار مثلا ل 8 بيستو بيستو 5 سالي وامانا شخص ابو معجبي بوينه وخوش ما بيستي و بس دوايا بردوام نبوا او ظروف وبارودو خي يعني ايره كم ليرش بو موقعتي وضعك وظروفك اي اوين ابو مثلا اتو نخيزان بيك بيني بابلين او وقتي با بو تمني نبردوام يجبي
بس یک شده تانم زور بخوش حالی و بلیم اتا استا باور نکم تلیک هیچ انسان کم شکنده بیم بریندارم کرده بی گرینگه او زور مهیمه هر کسک مثلا اگر نصیب روشک دو روش یعنی وام کردی مثلا که بخوی او یعنی قناعتم پهینه که او وقتا زاری و انسان که راست تو درست دبینی تو بس وقتا که هونیه کاتکی هونیه کاتکی غلطه یعنی با پیچوانه و کاتکی راستا او انسان هونیه لگه تو نگونزی یعنی شرط نیه من باش بم احتمال من زور خرابم او زور باش بم المهم شتا که خلاله که ایما نگونزی لگل یک تری زاری وایش کاتکی هونیه او زمان اوشتانم زور بسداهاتی لرژیان کاتک هونه بو انسان که تاو و دیان بل پیچوانه و حتی بو دوایی که هم کاتک هو بو گونزا هم او شخصی که من لمیشکم دابو و هو بو استدین سر بابتا بله هیچ لگورانی کانت کاریگری چی چی رو چی رابر دوی لسر بوا او گورانی که وتم بله حیفا حیفا جیانا حیفا هزار جار بو خوشویستم بو کاسویستم بدل بازار حیفا تنیا و شیک بگور مانای چی رو چی گوری عشقی دودا تو کبا وغد خوش بیستی بو دنیا نکوون عشق راستی بو تو خود پیت وابو امدو کسیم بیگ بیگ کسیم بو یک نفسیم آخر چون نگیریم نلیم با هوای حیفا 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 بابی نسر اوی کوا چون جانی هاو سر جیرید پیکینا آیا بخوشویستی بو یا بریکوت بو چون بریارت دا دوای اوی که تو بک باست کرد چندین چی روگ لجیان دا هبو بلام نگاد دوازار دا کهویت سر کسیک او دا بیتا حال سرد زور راستا دیار او مراحل آمان مرحل آنمان همو بری اما لجیان دیار پاش او مراحل آنش که دا بری خیبریش تواو پیدا دا که مثلا یعنی او جار که اختیار دا که دست نشانی انسان اک دا که دا زانی چون دست نشانی دا که بو خیبری که هتا اویش با رگای صدفه بو براستی لآهنگ که خون بجدار بوم لوی لیره ان لدروا لدروا دیارا خوشکه گورکی من دا که او کسشی دا ناسی اوان یکتریان دا ناسی ایشی دا ایره و اوشتانه و پاش پرسینه که طبعا و اوشتان زانی من که او چه نینا قسم مان کرد لگل یک تیری و قد امن با صدفه نتانم لگه انسانه که بجیم براسی ده بیو انسانه بناسم هم لبا او انسانه باشه وی برام برم لو یوش باشه شهر زای من بی لو منیش همان شد باشه چکه تو پاش او هم وی قراره چی آسان دیش نیه براستی او همو سال مقاومم کردی نامی و یک سر بچم دیار بود چند ماویک بابلین پیکه و قسم مان کرد تو بابلین خوشویستی من هبو یک ترمان ناسی او فتره بس هموی به جدی بو لیه کم لحظه و که دلیم به جدی بو معنی اونی ها بنیادنان بو بجیانی ها سری بزبط او ها بو یعنی من قرارکم لناو خوم دا بو او جاره هر انسانک اگر بی بینم یعنی بی ناسم ده بی وکو گوتنی ساتسی لسه بکم یعنی وکو به جدی لسری بروم مستقبلی بی نک کاتی بی چکه وقت تو اوم نماو لبا اوشتانه ازا بوی او بریارم ده بو بو قسمت تو استش خیزان دارم و سیمن دالمان پیکو هی و
تمانی اندریش بینایان سیم ناو کان ناو کان بابگرین ابو نمونه کناآو چند ضروری ابو کارکتر و انسان مثلا چند تأثیر ل ناخو خودی و شخصیتی و انسان اجدا کناآو زور گرینگ لایمن براستی یا که من دالم که بو بنابی لاوین لاوینش او ناومن هالبجارت طبعا او برای که میایوش هلا سویدا او ناوی زور پی خوش بو لاوینش با سویدی و با کردیش همان معنا داده لاوین دکه هریزی بفر که بفر لستیای دیت خواره در بابلین در روخی و کوشاخانه در روخین او با سویدیش هر لاوینی پیدلین همان معنا داده زور با من زور سرسام بوم باو ناوی که هم سویدیا هم کردیشا همان معناشی هیا کردیشا ناوی که بس دیار زیاتر للای بادینان او ناوی زور باوترا و زورشون پی خوش بو ناوی که لاوین تمانی چنده؟ لاوین استا تمانی شش و نیوا استا قناقی پیش صفی یک دست پیب که لمکتب استا دام ناوی لسوید منالی دوامم هات کردیش به خود زنی که منالی کمد بونه اوت لینا اوتوماتیکن دبیان سر اول لحنی بروی خاصا نگم موسیقیش بی دبیان پیتی کمی یان آخری یانش دبی لیک بگون زین ایدی زور من بیر لیک کرده و ایدوامم بو لافان بله ایش هر کردیا منالی چی سیم من بود یارم سیکتم هیا که زور امن سلامت بی لگل منالا کانی توش اگه منالا تبدیل نیستی منالا تمنی اندیش بی زورم حذل کج بود براستی یعنی اوش تو زک لیره که باسم دکل مثلا لایتم برادرک یعنی یکم فحصی بابلین سونر که لکردستان بوم یکم من دالم دیار بودو سیستر یعنی دکتوره کلی بو پیان خوش بود بزنن رأی من سیا او من دال حذل که کور بیان کج بی دیاره لولاتی ما بده خواهیش او های پیا و سالاری و پیا و پیا و امن زور گوتم با راش کاوی با صراحت پیدلیم حزم لطیا پیشوی فحسکی بکن گوتی بله گوتم حزده کم کز بی زن سیره چی کردم یعنی نظرکانی واد یار بو که لمیش چی خوی گوتی او کابره فقیری چند سال لسویده دیاره اندک میش که تیک چوا دوش که بخوام تو مجوری لفحص که لیرکانا پیاو ناتش تجوری لفحص لسوید بانمونه لیوین داری پیاو دست فحص پیاو تنانت لأسنای ولادش دبی لجوری بی پیاو دبی لأو معاناتی او آفرتا او ایسانا عظیما ببینی که چه مرحله دبری بو دروس کردنی او مندالا لیر اللہ استعلاماتی لینا گرم چه جوری او جا او مثلا زور سیره مثلا تو او مندالی خودتا مثلا او خیزانتا او مندالتا یعنی انسان شرم لا چپکا بستو جورم تینا گم خیزانتا کاکا یعنی از او استا من که چو مجوری بو فحسکا پیان سیر بو یکم زار که دوائش پرسیاره که لیه کردم که گوتم حزم لکتا هنده دی صد لصد تأکیدی کرد که من میشکم تیک چوتا آب زور بخوش حالی و ایدو میشم کت بو ای سیمم پیش مانگا کو در روش او ها یعنی چلو پینس روش تمانی تقریبا چلو پینس روش اویشم کت بو اویش دبی لگل ناوی اوانه بگونزی طبعا اویشم به ناوی لارین نام لارین لاوین و لاوان و لارینم هی استا زوان ناو کام تمانی اندریج سلام علی کاتی گورانی چی تره پیم خوشم زارا من دز نشانی بکم اگر برای تو آسایی بی گورانی مردینی بسر چاو کو پلکتان لو دلیم یو دارم بدل تان بی مردینه خوش مردینه خوش مردینه بجم لندی و خمراوینه مردینه خوش مردینه خوش مردینه چفرشی و خونشیرینه خونشیرینه ای هواری چند جوانه ای خودی شف بارانه ای هوار چند جوانه ای خودی شف بارانه ایوه دارم بدل تنبی دن خوش بدل ما بزار سپاس سپاس ببین بزنین یکم گرانید که تو مارکت چه بون او کسانی که هانیانده یعن کاریگری چی دنگه کرد لسر بو یعن او رگه خوش کرانی که باست کرد چنده هاو کار بون بو ای که تو گرانی هاو بجرد بله
دیاره اکو پیشتر باسم کرد من اوکاتی که نشات مدرسی ها بوله هولیره زورم حس دکرت لیه چند زاره چیش توم و برای ما مستوریاش دنگی منی اختبار کرد که من دالیش بوم تجیع چی زور باشیان کردم هم خزمکانم و هم ما مستا سالار اسید کلوی کمانی در جنی و توزک لمن گورتر زور فرخمانیه بس دیاره او پیشتر لیه بو برایکانی شیلی من در یبونه پیشتر دکتور جلیل اسید و برای که اک سالار بله سیروان و کامران و همو لیوی بون از امنیش امنیان دبرد و ما مستوریاش تجربه دنگ می کرد و زوری رالی بو بس وکو گوتم توشی نکسک بوین پاش او تاریخا که دای کم بسریا امری خواهی کرد و نمتوانی براستی لو کاروانه بردوان بمیدی خیابانی می کولانی می گوری برو لایش کروشتین جیان من توزک گورا پاش او نکسه یا حتی چوما هندران لهندران لیره دیاره لبونا خیزانی کانی خوامان مثلا نو عائله خوام گورانیم ده گورانیم آموزه کان که جنیان هینه بشدار بویم لآهنگ کانیان لچن حفله یک وقت خوی لمصیف و لسری رشو آهنگ ده جردرا مثلا موسیقی لایو و گورانیم ده گوت یک دو گورانیم ده گوت و مستا بلان هشتم گورانی خود تو مارم نکرد هشتم تو مارم نکرد و بس دیار زوربه ما مستا هنری کانی هولیر بتایبت امنیان ده ناسی و قابلیتی منیشان ده زانی او کاتیش و زوریش تشجیع منیان ده کرد یعنی با نمونه ما مستا رنزبر بو ما مستا شیرزار سرسپی بو ما مستا وریا بو است احتمال هندک نام بفکر نیت و هزار رحمتی لبی سید احمد برزنزی بو عازف کمان مثلا دیاره پایدار بو کاک پایدار مثلا اگز که بوی ما لگا اوانه گورانیم گوتیا زورش رایان لدنگم بو بس ایدی نالم درفتکه و ظروفی من تایبتی اوی یارمتی می نده ده گونزا و نده بوله بوم حتی اوکاتی که چوم هندران لهندرانیش دیاره بسن برادره که یکتری من گرتو بوله زور کس زور هنرمنده هی که مثلا پرسیاری لیده که سر سامی کان گورانی بیجی ده گره نایو چند گورانی بیجی کامری خواین کردو نایو اوان دینن اما رسنکان اما بیگو من اما پرورده بوینه لاوی دنجیوانه هر بدن جوانه گوره بوینه اما جایستا زورن نکره نایو شیم بلین اوانه که لجیان نماونه زر رحمتی علی بی بس لوانه که استل سر جیانن مثلا که دن جیانو امکانیتیانو قابلیتیان زور به هزو زور به توانان اوانش زور ایمه ان سر سام کردیه که پیش ما لو بواره بونه لو اوانش زورن اوانش مجموعه کن مثلا هر لا هوره خوشی بستم که زیاده سعدو و است هندک ناوی یعنی د سیم هندشی لبیر بکم زلوی زور حزنا کم ناو بین بس او زیلی استش هنرمند زکریا و ل کمال محمد و یعنی زور کسنه که او رو ما مثلا سری رزازی و نظم الدین غلامی و یعنی زور کسی که است ناو کان احتمال به بیرم نه تو زور به او دوایش اما زیلی بوین مثلا کپیک و پیوان جعف و روش کریم و بلند و علی ارکان بلند بعدین یک و هوال ابراهیم و عبدالقهار زاخولی و برای کی و اسلام و لهولیرش هردی و یعنی مجموعه گنزک پیا بوین براستی ستایل چی زور جوان من ده هنری کردی گرانی کردی چکه ما ایشک چی زور باش من کرد وکو شورشک من کرد لبه هنری کردی یعنی و من کرد که هنری کردی مدرن بی هنری کردی ویلی بی هم مندال که لسوید لدائیگ بو مندال کانی من الی ویش جوان له هنری کردی بی لموسیقای کردی و گرانی کردی تامو چه جیلی ورگرن یعنی هر او نبی اما با دول و زرنای چی اوش هر کل اوی خومانه تو راسی خومانه مثلا مثلا تو دبی پیش بکوی له هنر له سیاست له ولات له دولت له همشتک دنیا هموی اوهای اماش له هنر شتک من کرد که فراغ چی یک زر گوره بو و کو پیشتر باسم که یه متن سال آخری کی شر بوینا راست هندک بوار من زور گرانی ترچی فارسی زور کاریگری زور کاریگری لسه چکا فراغ چی گوره بو لنا هنری کردی و خوشحالی و او همو کسانی که هندک یعن ناو مهینا حتما زیادری شنه که ناو نهینا نه ازا رحمت لی باردلان بکرو یعنی اوانا زور بوینا مثلا یما زان تانی من شورشک بکن لب هنری کردی وی لی بکن خو خوش زنا بشه شاید یه وده احتمالا کرستی زور بی تلفزون کن او هنرانه بو که اما پیشکش منده کرد بطایی بد لسوید چکا همو لسوید کب بوینو زور بی هنرمنده کن هر لزمانی تاراوگی برنامه من کردو و زور برنامه تر من کردو اشتانا
وما كرت مثلا خلق جويل موسيقاي كردي بي جويل آواز بي جويل تيكستي قراني بي شتي خوش شتي بمانا جويل إبداع بي استا بداخو ببيتواني استا اوان همو پراویز کردیا اوشت زوانانه که ایمه کردیتم ایستا بواری با که که با اوشه بی او گرانی ملیانه هبی که پیان دلن بندو اوشتانه او بشه که زور بچوک لنا هنر بند بشه که لفولکلور بالضبط بس او بشه وازه که بتوانی ادایب که یعن دستواجه ناشیرین و جونی تیدا نبی بالضبط زانی چونه زانی چونه که زیاد لبو کابرایش از نبی که بندی لبو پیدکی وكو اويا من پنزاد زار بتوب لم ناوتسيا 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 همان معنى اللي بوي شكو همان شد دوبارة دا بيتوا راست همان سلمي موسيقية همان توني موسيقية كدوبارة دا بيتوا اصلا انسان بيز عاز دا بي اگر يعني همان رنكاري نبي هيس نيا هيس نيا يعني همان حالتا همان نوتيا همان ديرا دا يليتوا دوبارة يعني خوش انسان پنزاد زار پرسياد لبك بلي ناوتسيا هماشتا يعني تيا بازار بيس قميص يبكر يهمو يرش تيجي او عنده بيكتري دتي اشتا كان يعني هنري خلق او هاجو دداتي براستي او بو او نو مونا دين بلوي بزاني بالضبط من ما بستمتي او بشكا خلق هي حزيله دهوليه بابلين او شاي كردي مش شاي مانغوتو هي مش 2002 مرديني خوش مرديني مانغوتو او غوراني مانغوت بو دوايه قولا دلم بدلي خوم دلم بقولي خوم دلم او بالبم لي خوم او هم راب و هم او شایی و کردی و آنها من تیکال کردی لوی خلق لیره و لیش جوی لی راب گریتن است بداخوا یعنی آنها مثلا شتکی کزور من پیم سیره یعنی که او هادجیان یعنی اوی اوی تریان پرایس کردی اوش تمیه ما که او کرایه وقتی کوی او نازنم تیا نازن مثلا او چی آنها مثلا باه بیتن بس نکبو نوعی اوها هم مو ببیتی او لو ولاتی يعني أو مأساة براستي مثلاً أو عكسي أو شورشي كأما كردمان بيشتن صالة شي بل بابي نصر تيكستو ميلودي لغوراني كانت زياتر غرينجي با تيكس دادي وك أوي كا وشق سبكا وشب بيتا رغايا كا زبغاتا بابلين جوتكي بينار يان بابلين ميلودي غرينجا بلات كا بو ایش بو نخبهگ بکی که میلودی که میلودی چی جوان بیه بوی بلاین امگورانی براستی میلودی که جوانه تو لسر کم لمدو و هر دوکان هم تیکست هم میلودی که تواب کری اکترین یعنی وکوی تو چاکت قاد دروس که دبی قماش تبی دبی قماشی فی سال بکی بجوانی بی بر یک کمزر چه مودیل که دوی دوی دی دوری و بوی قاد که پر با لشی تو دانیشی جوان بیل برتا گرانیش تقریباً همان شد. تواکری اکترینه. دبی تو کرست تبی. تاری دبی تکست بی. دبی چون است منو تو قصید کن. دبی هوا آسان بی بوی هم جوگر و خلق تکست کان ساده بی. ساده بی. ساده بی زو بست سرجو زو درغ بکری. زو درغ بکری. نزاحتی گرانی لواه. او خبری که من هیتم. دعایش که تکست هی مثلاً دبینی تو و کوچوتم یعنی هم قماش که هم دورمانه که دبی پیک او بی پیک او پارتا بی دور یعنی نکری تو زور دار مثلا دبینی ملودی لگل ملودی دان در عدوا تکستشی لس دادنین یعنی با پیت سوانه و تکست عدوا ملودی لس دادنین لهموی باشتر پیک او بی شکا ملودی که او تکست دانانه که به همان کات بی زور جوانتر دگونزی لگد وشین و زور بزوانی و کوچو اوی باسم کرد اما با خوب اگر اختیار کنم آها اختیارم کرد و آهاش کارم کرد و بس هندک شتی فولکلوری و شتی کونم گویی تو مثلاً آها بود نمتنی دستگاری بکنم براستی یعنی او سرطسریا او غیاب بونه لنه و گرانی بو هنرمند رنگ بسیاری زور بکری للایم هوادارانی دنجی پی من خوش بزنی فاکتری او ون بونه چیه اما طبعاً بنای خوام قصیده کم بس دیار زور بی برادر کانم وی من دیار ناسم همان رئیانه ای لگل من اما زور گلیمانه ل سیستمی کردستان و تایبت لگر هنرمندان و تایبت هنرمندانی خمالی که خالشو ایران شتک لواي سیر تریش هم اما گلیمانه که ل اندرانی
هم اوانی لکردستانیشن هر گلیان هیا بگلیو گازندن و ناحقیش نینه طبعا راست نا زانم چون باز بکم مثلا او وکو خستخانه که وکو مکتبه کانه مثلا همان موضوع اوش لیره اینا تیناگم او موضوعی سیاست دکن لس حسابی ایما چون دبی کاک آخر تو اگر من دالی خود لماله دبی من دالی خود یکم زد تیر کی ونیا او زگشت زیاد بو بده زیرانه کانی شد من دالی زیرانه کان شد من دالی خود فرستره لهمو کسشتری کم زر آمانه دبی تیر کی او هر فرض لسرد ونیا حقی وان دبیم که زیاد بو بده زیرانو برادر و اطرافش ایما بگیره به پیتوانه کردیتیان اویشه من دالی خوان لبرسان کشتوه دتانم او هبلم هیچ پشگیری اک نیه باو شیوهی اوانی تیریش رجاوه بویان هنده کس اما گلیم لوینی یعنی من نتیشم باو موضوعی نیست کم لولاتک دیشم 20 سال هر خون پرورده کردیه خون زورشتم لبو خون دروس کردیه و خم و خفتی با اوش نخون زور بس او وی کردیه که هیچ شتک تشجیعت نکه یعنی هاند نده لبو تیشتی تازه بکی او پشگیریه نیه لبو هنرمندانی خو مالی چه اوی لدره نه گلید گلید کس ویل ناو نوش. داش بینی مثلا لب بوره لو فستیوال آنها لو کرنوال آنها که دکریتن حتی گورانی بیشه چی خالقی او شهر دینن پس دا گورانی بیشی بیانی دینن. یعنی آواه ما قضیه کمان آور مشکل من آول عتانانه که ل اطراف منن بون منع از تعربت شو ترکه و تفارسه. بس آوان لولاتی خو من زور مرغوبتر و زور پیشوازیشی زور گرم و گوریان لی دکن. او پرسیارم طرح کردی لب و بر پرسه گوتم سیاست لس حسابیم ما مکن که اخس به دوز به دنگ دانه و منم دنگ دادم او ناتانی دنگیش بده خالش او ولاتنیه هیوادارم با خود عبس نوا او کار تاکن و خلق اولی نمینه و کو گوتم آواز عایسته و فرسته تو دبی کسو اوی خود یکم زار و بکی راست کاک ایت رنگ است بینرم با پرسن کاک ایت خریشیتیان ت پروژه چی هنری لبر دست دوای اوی کباست کرد تو وستایی و هکار کشت باز کرد او راستی بی است خریکی او کرنوالانین که ل هندرانو که ل کردستانیش دکریار لبوم بستش او ابجار گرام او کردستان وی امش به همو دل و پشگیری لسر بخوی کردستان دکین و ابتدام هیچ تاکک نیه هیچ کردک نیه حزیل و روز نبی و حزنک که اما ولاد بین و سر بخو بین دیاره اما همو من گلی و گازنده من هیا بس دیاره وقتی گلی نیه اما دتا این دوی گلی الیکتری بکین او ارکچی نشتیمانی همو من دبی یک دنگ بین لباور که از لبا هنده هیچ پروژه چی استا هنریم نیه براستی هیوادارم لآینده بتوانم چند شتک تومار بکم بو او زماور خوشویسته من که همیشه پال پشتم بوینه همیشه پرسیاریان کردو همیشه بمیلو بزور شیوا خبرم بو هاتی مثلا که دنگ نیا برا گناح تو شتک نکیو دبی دانه بر ری و شتی زور زوانت کردی و بردوام با او ساحیت سول مکنو بس یدی کس لمعاناتی کس نازانی کس لدردی کس تین آگا هیوادارم او شتانی که باسم کرده هندک تسای کنه و کسوستیم لکردستان لوی منو و دیانی و کومن که زور بتوانن خویان که شایتو براستی بین و نو بواری هنر و موسیقا و شتی تازه و جوان پیشکش بکن با ولاتی خویان با او زماور خوشویستی خویان هیوا دارم لعینده بتوانم چند شتیک بکم ایست حالی حاضر هیست شوام لبردست نیا هیوای سرکوتن بود خوازی نگر لکوتایی در کومنت کتبی سپاس بوی که آماده بوی لبرنامه کنم. من سپاسی ایوی خوشبیز دکم. ارکتان کی شایم و تان استاف زوانه که لگل جناب تاتون من تان بیر بو. زور سپاس تان دکم. سلام رزم بو همو کردستان هیا. بو همو تاکچی کرد لهمو دنیا. و تایی همو دایکی شهیدی کردستان مازد دکم. سلام لبوجیانی پاچی همو شهیدانی کردستان. هیوادارم هیوادارم او ریبازه که آوان لپیناوی شهید بون او رو بیت دیو ببینه دولتی کردستان و ولاتی کردستان سر بخواه بی چاوی همو لیک مازده کم زور سپاس بوی باش زور سپاس دکی خوشیستان گشتین کتایی پروگرامی امجارمان تا لپروگرامی شتر به یوی برای زو خوشیست اشنا دبینو و شرشادم